نوسر و شاعری لاو آلان شرکون نویتی کتابی شعری خوی بناو نشانی وک خوشویستی خوشم دوی بلاو کدوا که پیک دید لا قصیده و پوستر شعر پوستر شعرکان ورجد راونه تسر زمانی انگلیزی و لگل هر شعریک دا موتیو یعن و نیک دان راو آلان شرکو خوانی چندین بر همی شعری و خلاتی ادبیشی لسر از تیرمی کدوسان و عراق بدسی ناو وقت سکردن لسام کتاب شعری میان داری شاعری لاو آلان شرکو من کرد و کاغ آلان بخیر بیت سپاس دکم سپاس کاج خود بیام ببخشی سپاس دست کاغ آلان با من لو دست بیاب کم مله قصیده بو قصیده هر بچرد خوی عادتی مروف که لگل شتیک ارجی یعنی از مونی شتیک اکا چون بلین خوبم شتوا اگری بوی بنش بونو سینی قصیده کاتک آور مدای و شعری کلاسیک تارادیک لسدی پیش بیسته یعنی سده 19 و 18 و 20 جای خوی گرتوه چه خوی چسپندوه لستایل نوی شعری که اصای کردی ده قصیده برو پیش چونه که باشتر با من باید دستم دواتا قصیده بلک قصیده دریایه که پرالا معرفه پرالا الهام پرالا دهنان جوازه لفرم و شوازه کانی تشتری شعر لیره هم پرسیاره کم اوی بدیاری کراوی بو ام جهانت بو ام فرمت هل بجارت فورمي من فورمي شعر نوسيني من سورياليست ورياليزم يعني توانين بلين سرو واقع وراستي بالنسبة قصيدة وش شعرك ك بيع وتري الشعر نوه همو شعر كينوه ناو نانري قصيدة جانرك يعني شعر زورا يعني شون الله إيش كردن ده شعر قرصة وزور زورا بابتي قصيدش أبي ما نبخشة بيامك هي بي فورمك جوازي هي بي وتار عليك دور ودريشيش بي مالك كاك الان تشتيك إلهام بخشة بابو الشعر بنوسيد کاریگری لسر تو هوا کاریگری خوی بگو مام تیوری ایتر رباز و کتاب خانه کن بید یا خود شاعری چی ناس را ببونمونا خوی پیش هموشت یک هنه کسی علا شعر بحرنیه بلام با برای من شعر بحریه بلام تو ورده ورده لگل خویندو و اشنابونی رباز و کتاب خانه کن زیادر ام بحریت برو پیش شوا ابی به نسبت کاریگری شعری شوا تو از من لگل شیاب که اوانو سی تو یعنی کاتیگ من هاوری یک باسی دلشکانی خویم لعکا من کاریگری ام کسل لسر من دروسه به دوای و تو آنم شعری کی لسر بنوسم یعنی دیاره کی لسر بنوسم یعنی که اتک خوام لپیوندی که عشق است هنم یعنی هاوری کم لدس ادم اما کاریگری لسر جانم با جای هلا تو او کاتم نتو آنم با شعری بخوام ناو کتاب کنم کاتا تو آنیم بلین شعر هم بهره هم جان بینی شاعر کش بله بگو من بله که الان لپش شکی اما جنب وای که پوستر شعر دوار جد را و تسر زمانی انگلیسی اگه بکرد رکن وای کمان لو باری او بیتی پوستر شعر کانی کتابی و خوشیستی خوشم عوی هی نسکاتی نوسینی از سالانی 2020 بود 2022 لش پیشتر لجیر نوشانی اوارگ رلمانگ دگرم چاب کراون و خوش مخوانداریش من بباش منزانی دو بار لام کتیبه لگل هندی قصیدهش تازه دا چابی بکنه و شعر کان لعنت ما مصاحشی صلاح و ورگر نه دسر زمانی انگلیسی و لگل هال شعری که شام موتیف اگر دند راوا یعنی بود جوان کردنی یعنی بود جوان تیگشتنی شعر جوان تیگشتنی شعر کاف. بله که گلم پوستر شعری جواز لش قصیده ولا شواز و فرم کانی تری شعر؟ بله بگو من پوستر شعر کد بچن باشه که نانو شعر هایکو پوستر شعر خوی پوستر شعر ناو بشه که تی نانو شعر و هایکو کاملا شعری تر امیش چونه یعنی بدیاره کی کرتر معنای کی قلتر بخشی یعنی بون من بته تو زور دریچه به بابت یک ندی بدیاره دو دریپ شو وصفی بابت کی جوره پیشتر ایم چواری نه معنی بود شاعر کلاسیک کان بته بتی اتوانی بلین چوال اتی تو سر چواری نه یاخو ل چواری نه کمتر پوستر شعر پوستر شعر ل چواری نش کمتر چواری نش کمتر نه ل پوستر شعر ايش کمتر هایکو نانو شعر که هایکو ل حفده برگ پیک دیو نانو شعر ل کمترین وش پیک دیت کات خوزورتین معنی اگینه کا گالان تا چن پوستر شعر ل لاین وسران شاعرانی ام بکاریت لا بدل خوشی و جگه دل خوشی ل روشگاری امر یا پوستر شعر زیاتر هم شوت ناو نو سرانه و هم زیاتر گرنگی شی پی ادریو هم زیاتر شوت ناو خوندوار خوندرانه چونکه تیو نتو عصری سرعه مرو فکان شتکان بخیرایتی اپارنن طاقت زور دورو درجی و درجه دادر یعنی بو چش زیاتر ل پوستر شعر نو سینی کورد ولا گرن بله کا گالان و کو لاوی چی بهرمند و کو نو سره چی بهرمند خلاط تینا ولا سااست هریم عراقیش بله اگه بکری با کوتی باسی خلاته کنم با کوتی تو آم خلاته نش تا چند بر پرسیاری تو جوره اکابوی
بیر لە نووسینی تازە بڵاوکراوەی تازە بکەیتەوە؟ بێگومان خاوەنی پێنج خەڵاتی ئەدەبین لەسەر ئاسیا هەرێمی کوردستان و عێراق، دوانسیانێک لەو خەڵاتانە دوو پلەی دووەمی عێراق لەسەر خەڵاتەکانی دەستگای ڕوانگە و پلەی دووەمی هەرێمی کوردستان خەڵاتەکانی پێشبڕکێی کلتوری کوردام و پلی یەکەمی پێشبڕکێی پرۆژەی کتێب و دوو سێ خەڵاتی تر. بە نسبەت ئەوەی بەرپرسیاری زیاکە، بەڵێ، خۆ هەرچەندە فستیڤاڵ شاعیر دروست ناکات، یعنی تۆ بەشداری فستیڤاڵێک ئەکەی توانە و هێز و ئورەی خۆت تاقی بەڵام ئەرکو بەرپرسیارەتی بۆی کە تۆ بەشداری لە بۆنەیەکی ئەدەبی تر بکەی یاخۆ فێستیڤاڵێکی ئەدەبی تر بکەی کە بە هەمان ریتم و هەمان بیر لەوە بکەیت و خەڵاتی تر بەدەست بێنی. بێگومان ئەبێ مرۆڤ پێش هەموو شتێک بیر لەوە بکاتەوە ئەو چەکەی بەدەستی وەتی خزمەتی گەل و نیشتیمانەکەی پێ بکە. منیش هەمیشەویستوومە خزمەت بکەم. کاتێک کە من لە فستیڤاڵێکا خەڵات ئەبم، ئەبێ بە تینتر و بە گورتر خۆم بۆ فستیڤاڵێکی تر ئامادە بکەم. بەرپرسیارانە زیاتر، بەرپرسیارەتیم زیاتر بێ بەرامبەر نووسین. نەک من ئەم شیعرەم کە ئەم فستیڤاڵی بۆ دوای تر پاڵی لێبم و بڵێم تەواو من شاعیرێکی پرۆفیشنال و نووسینەکانی دوای ئەوە هەموویان کورچ و کاڵ بم. کاتە لێرە داهێنان بەردەوام ئەبێ. بێگومان بەفەست. بەڵێ کاگالان چگە لە ئاستی لەسەر ئاستی هەرێم و عێراق بیر لەوە نەکردوتەوە بەشداری لەو فێستیڤاڵانەیە بکەی کە لە وڵاتانی دەوروبەری هەرێم و عێراقە، بۆ نمونە ئێرانە، تورکیایە، یاخود وڵاتە عەرەبیەکانە، یاخود بڵێن جیهان بەگشتی. هەنێک جار هەلومەرجی ژیانی کەسێ خەونەت نییە؟ بێگومان هەموو کەسێک کە لە بابەتێکا ئیشەکە خەونی گەورە گەورەی هەیە، بەڵام هەنێک جار هەلومەرجی ژیانی کەسێتی دۆخ تا دۆخ ئەگۆڕێ. بەهۆی خاڵێک تریش ئەگرێتەوە بەهۆی نەبوونی پەیوەندیەکی بەردەوامیان پەیوەندیەکی پچە و لە بە چوار دەور ئاین برا هاوەڕیانی چوار دەورمەوە ئینە بۆ نا ئەگەر ڕۆژگارێک بێ حەز ئەکەم بەشداریش کەم و ئینشاءڵا خەڵاتیش بەرم. ئێمەش بەهیوان لە فێستیڤاڵ و بۆ نادەبیەکانی دەرەوەی عێراقۆرێن بەشدار بیت و وەکوتت خەڵاتیش بێنیت. سپاس نووسەر و شاعیر ئالان شێرکۆ، سپاس کە لەگەڵ مابی لە ستۆدیۆ. سپاس دەکەم، لەشتان ساغ بێ.